لکات حساسه کان لوکاتي کوابي ويستيبه او هي راي هاولان وبګري يکې لوکه ساني كه پیغمبري خوا صل الله عليه وسلم مشورته راوي جي بيکا خاتو ام سلميه مسلمانان پیغمبري خوا صل الله عليه وسلم لمانغي دي القاعده لصلي ششي كوتشيا لغل خاتو ام سلمى لغل 1400 10500 لمسلمانان بري اكو ونبو انجمداني عمره کاتێک دەگەە دحەلیفا بگی ئحراام دەپۆشن بەڵام قڕێش ڕێگە بە موسڵمانان و پغەمەی خوا نادات کە بێنە ناوشاری مکەوە لە ئەنجامدا پەیمانانی حدەیبیە لە نێوان هەردوو لە ئیمزا ئەکرێ لە یکێک لە خڵەکان ئەو پەیمان نامەیە داهتووە ڕێککەوتنە داهتووە کە مسلڵمانان ئەمساڵ بگەڕێنەوە ئەمرێنەکەن بەڵام لە ساڵی داهتووە بگەڕێنەوە نچنە ناوەکە. بەڵام ساڵێکی کە بۆیان هەیە بێن نەناو مەکە و تاسی ڕۆژیش لەناو مەکەدا بمێنەوە بۆ پێغەمەری خواصلڵە الله و عليهلی وسلم کااتلاات پەیمان نامەکە کۆتایی پێدێت و لە نووسینی پەیمان نامەکە کۆتایی پێدێت بە هاوڵانی فەرمووو ق و فەن حروث و مححلیق و هەن هەستن قووربانەکانتان بکەن و پاشان سەران بتاشن بەڵام کەس هەڵنااسێ سێجار پێغەمەری خوصلڵە الله و علیی وەوسلم ئەم قسەە دووبارە ئەکاتەوەکە هەستن قووربانەکانتان، أه... سر ببرنو وسرشتان بتاشن مسلمانان هن باشان باشن خواه صلى الله عليه وسلم أتشي تلاي أم سلمة أم سلمة إلى قلبو لايو تلايو أميبو باسكات أم سلمة, سلمة الله يا نبي الله صلى الله عليه وسلم أتحب ذلك اخرج ثم لا تكلم أحدا منهم كلمة حتى تنحر بدنك وتدعو حالقك فيحلقك أفرمي بيغمري خواه صلى الله عليه وسلم بشو لقال كس نقص قصمك قربانك يخوت بك وبانجي أو كسبك كسرت أتاشي وسرت بتاشا هيتش مالي لقالي أنا بوي صلى الله خاصة سلم همان أشتاكات أفرمي فخرج فلم يكلم أحدا قصلك الكسي أنا ناك حتى فعل ذلك نحر بدنه ودعا حالقه فحلقه فلما رأوا ذلك قاموا فانحروا وجعل بعضهم بحلق بعضين پێغممەری خواستسە لەم گویی خاتو عمسەەمەی کرد بانگی حقەکەی قبانێکی سەر بڕی، بانگی حیقەکەی کرد سەری تاشی بەبێ ئەوەی لەگەڵ کەسییانە قسە بکات مسلمانان کاتی کە پێغەممران بینی جێبەجێ خۆی جێبەجی ئەکا بەعملی سەری تاشی و قورببانێک قوورربانی کرد و سرری تاشی مسلمانان هەستان قووربانەکانیان سەر بڕی و یک يك... لگل یک تریه سری یک تریان ته شی ام فرموده امامي مسلم روایت کړدو کواتا پیغمبري خوا صل الله عليه وسلم راوييږي بخاتم ام سلمہ کړدو و ام سلمہ الراي کی پیدام پیغمبري خوا صلی الله وسلم بقصی ام سلمہ یې کړدو و قصی ام سلمہ یې جيبه یې کړدو موسمانانش چاویاندې کړدو هموین

واتان نك تنها رأي لي ور تو نا رأي مشورتي لقلا كدو باشان راكي بسند بو الله عليه وسلم بقصيك كدو جبجي كدو شن يبو افرد وشن جوري يبو غمري صلى الله عليه وسلم كتوم ڕێژەکەی بە ئافرەت ڕاوێژەکەی بەخێزانت وە لەهامان کاتیشە ڕایش پێکردنەکە تەنها قسە نییە تەنها قسە وەرگتن نییە بەڵکو جێبەجێکردن و بەعملی کردنێتی زۆر گەورەی ئینسان بەو شێوەیە لە ژیاندا ڕێی کە کەسە نزیکەکانی وەربگرێ ڕێی پەسەند وەربگری و پاشانانیش لە لەگەڵ ئەوەشدا جێبەجێ بکە.